بەهۆی بارانی بەخوڕەوە بەشێک لە ڕووبار و زێکانی دەڤەری ڕاپەڕین ژاونەتەوە و ئاستی ئاو بەرزبۆتەوە، لە بەشێک لە شەقامەکانی ڕانیەش بەهۆی کۆبوونەوەی ئاو گرفتی هاتوچۆ دروست بوو. ئێمە وەکو تیمەکانی شارەوانی بە فرمانی بەڕێز سەرۆکی شارەوانی بە ئامادەبوونی جەنابیشیان دەستمان کردووە بە هەڵمەتی پاککردنەوەی سەرجەم ئەو شوێنانەی کە مەترسی لافاوی لەسەر و پێشتر تەقریبا ئێمە 2 مانگێک پێش ئێستا سەرجەم باراناوەکانمان پاک کردووەتەوە. بەهۆی زۆری ڕێژەی باران بارینەوە لە چەند شوێنێک گرفتی کۆبوونەوەی ئاو هەبوو کە ئەوەش گرفتی بۆ شۆفێران و بۆ هاونیشتمانیش دروست کردبوو. ئێمە ئێستا تیمەکانمان خەریکن بۆ ئەوەی بتوانین ئەو مەترسیانەی کە هەیە کەمی کەینەوە. بەپێی ئاماری کەشناسی و کشتوکاڵی ڕاپەڕین، لە 2 ڕۆژی ڕابردوودا لە سنووری ئیدارەکە نزیکەی 200 ملیم باران باریوە، هاوڵاتیان و جوتیاران زۆر دڵخۆشن و سوپاسگوزارن بۆ ئەو بارانەی ڕووی لە ناوچەکەیان کردووە و دەڵێن ئەو بارانە بۆ کشتوکاڵ و ئاوی ژێرزەویش سوودی زۆرە. سپاس و ستایشی خوای پەروەردگار دەکەین کە دوای وشکە ساڵی و دوای دڵتەنگی خەڵک ئاوڕی بەخێری لێی داینەوە و خوای گەورە ئەو ڕەحمەی پێکردین بارانی بە ڕەحمەتی بۆ ناردین. بەڕاستی باران لە زۆر ڕووە دەور و سوودی زۆری هەیە یەکێ لەوانە بۆ ئاوی ژێر زەوی ڕاستی خەڵک تینی بۆ هاتبوو زۆربەی خەڵکەکان بیریان وشک ببوو هەتا بیری شارەکانیش زۆر تینیان بۆ هاتبوو لە کشت و کاڵەکەش بەڕاستی خەڵک زۆر تەنگەتاو بوو کە باران نابارێ و سوپاس بۆ خوای باران باری و خەڵک کشت و کاڵێکی چاکی کردووە و خەڵک ئومێد و وزەیەکی چاکی پێ بەخشراوەتەوە. هەر بەڕاستی دڵخۆشین نیعمەتێکی زۆر گەورە و خۆشە کە خەڵک هەمووی دڵی پێ خۆش بووە بۆ باران لە مێژ بۆ ئەوە ئیشکە ساڵی بۆ وەڵا لە خوای بەزیاد بێ بارانەکی زۆر باری و نیعمەتێکی گەورە بوو. دوای ماوەیەک لە وشکەساڵی، خوای گەورە بارانی بە ڕەحمەتی نارد بۆ بەندەکانی و کارێز و ڕووبارەکانی ژیاندەوە. جوتیاران و هاوڵاتیان خۆشحاڵن بەو بارانە و سپاس و ستایشی خوای گەورە دەکەن بۆ ئەوەی کە نائومێدی نەکردن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.